ئەو خەڵکانی لە دەرەوەی وڵاتن لە ڕێگەی حساب بانقیوە هاوکارەکانیان بنێرن، ئێمە حساب بانقیمان هەیە لە بانکی کوردستان، هەر کەسێک ئەتوانێت پەیوەندی بکاتەوە ئێمە لێرین ژمارە بانکیم بۆ بکەینەوە بۆ بینەران بڵێ. ئێمە ژمارە بانکەکە 03 711 823-25600-368، ئەمە لە بانکی کوردستان. ئەم ژمارە بانکیمان هەیە و ئەم ژمارە بانکیە دیارە بۆ کۆکردنەوەی کۆمەک و هاوکاری ئەو کەسانی کە هاوکارەکانیان نەگەێنن و داواکارین بە زووترین کات خەڵکی کوردستان بێنە سەرخەت، چونکە ئەمڕۆ یادی ڕاپەڕینە لێرەشەوە. سڵاو بۆ ڕاپەڕین و شەهیدانی ڕاپەڕینە نێرین. ئومێد دەکەین ئاوەدانکردنەوەی شاری دووسخورماتوویش بە ڕاپەڕینێکی هەمەلایەنانە بکرێت، چونکە بەڕاستی دووسخورمات و خەڵکی دووسخورمات و ماندوون. بە شێوازێکی خۆبەخش ویستوومان ئەم کارە بکەین و دووس زۆر لەمە زیاتر پێویستە و لەمە گەورەترە کە ئێستا هەیە، چونکە دووس وێرانکاری تیاکراوە زیاتر لە 80 خانوو تەقێنراوەتەوە و زیاتر لە 300 خانوو ستێنراوە و خەڵکیکی زۆری ئاوارە بووە. دیارە ئێمە وەکو هاوڵاتیان و خەڵک و دانیشتوانی خەڵکی کوردستان ئەرکێکی سەرشانمانە کە هاوکاری برایانمان بن لە دووس و بتوانین زامەکانیان و برینەکانیان ساڕێش بکەین و هیچ نەبێ سەر پێداویستە سەرەتایەکانیان بۆی بتوانن لە ماڵ و خانەکانی خۆیانە دووبارە ژیان بە شێوازێکی ئاسایی بگوزارێنن. سەر ڕای هەموو ئەمانە و ئەرک و مەهامی حکومەتی عێراقی و حکومەتی هەرێمی کوردستانە کە چارەسەری کۆتایی بکات بۆ دووبار ئاوادانکردنەوە و بنیادنانەوەی دووس. بەڵام وەکو هەنگاوێکی سەرەتایی بە هاوکاری دەستگای میدیایی کورسات هەوڵێکی دەستپێشخەریمان داوە بە شێوازی کەمپین بۆ ماوەی 4 ڕۆژ یان زیاتر بەردەوامە بێ و ئێستا ڕۆژی دووەمی کەمپینەکەیە. بۆیە لێرەوە داوا لە هەموو دەوڵەمەندان و هەموو ئەوانەی کە توانای بەخشینیان هەیە، چونکە بەخشین بەڕاستی گەورەیە و ئەبێ ئەمە هەوڵێک بدەین بەخشین کن بە کللتور لە ناوخۆماندا. چون سەرتامەوێت زۆر سپاسی دەستگای میدیایی کورسات بکەم کە پشتیوانمانن لە ڕاگەیاندنی ئەم کەمپینە. دیارە ئەم کەمپینە کۆمەڵێک گەنج پێی هەرساون لە ڕاسیە، ئەمە بۆ کۆکردنەوەی هاوکاری بۆ خەڵکی خۆرماتووە کە زەرروزیانی زۆر گەورەی بەرکەوت لە دوای ڕیفراندوم و لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبر زەرروزیانی گەورە بەر خەڵکی خۆرماتوو کەوت. گەڕانەوەی هاوکاریکردنی خەڵکی خۆرماتوو بۆ ئاوادانکردنەوە بۆ گەڕانەوەی کورد بۆ ئەوێ تەنها هاوکاریکردنی خەڵکی خۆرماتوو نییە، ئەمە لایەنێکی نیشتیمانی و نەتەوەیشی هەیە، چونکە خەڵکی خۆرماتوو بەردەوام شورای پۆڵاینی خەڵکی کورسان بوونە و بەداخەوە ئێستا ئەو خاڵە کورد لە ناو خۆرماتوو لاواز بووە و ئێمە گەر کورد لەوێ لاواز بێ بەڕاستی سەرجەم من وایە بینم خاکی کورسانەکەوێتە مەترسی لێرەوە خەڵک ئەگەڕێنەوە بۆ خۆرماتوو، چکە ئمە ڕێژەی کورد لەوێ کەم بووە کە هاوکاری خەڵکی خۆرماتوە کرێ خەڵک ئەگەڕێتەوە بۆ ئەوێ کە خەڵک ڕایە بۆ چکە خاک بەبێ خەڵک بەڕاستی ئەهمیەتێکی ئەو تۆی نییە، خاک بە خەڵکەوە جوانەوە بە خەڵکەوە ئەبێتە ئەو نیشتمانەی کە هی خۆمان بێ.